بابین لە هەولێرەوە خاڵس فکری پێم نێریکێننمان لەگەڵدایە خاڵس لاو لەبێ و بەیانیت باش کار و چالاکیەکانی هەولێر چییە؟ لە سلااو لە تۆ لە بینەرانی کێنێن ئێستا ئێمە لە بەردەم لە خوشخانی راپەڕێنین بڕیاروە کاژمێردا کۆنگری ڕۆژنامەوانی بەسری سەبارەتەوەی دوێنێ ئێوارە لە کەمپی حەسەن شام زیاتر لە 800 ئاوارە بەهۆی خۆراکەوە ژەهراوی بوونە و دوای ئەوەی بەشێکی زۆر لەو ئاوارانە گەێنراوەتە لە خوشخانەکانی ناوسنتەری شاری هەولێر بۆ بەشێکی تریشان هەر لە ناو کەمپەکە چارەسەریان بەگرتووە بەپێی دوای زانیاری دوو لە منداڵەکان دوو لە منداڵە ئاوارنێکەوە بەهۆی خۆراکەوە ژەهراوی بوونە گیانیان لەدەستداوە و هەروە پۆلیسی هەولێرش ئەمەی پشراست کردەوەکەوە ئەوان خاوەنی خواردنگەیەك و هەروە پێنج لە کرێکارەکانی کەوا خۆراکیان ناردبوو بۆ ئەم کەمپە لە ئێستادا دەستگیر کراون و پەراوی لێکۆڵنەوەیان بۆ کردوتەوە و لە بڵاوکراوەکەش دەباسی ئەوەیان کردووکەوە ئەمانە دەدرێنە دادگە یەکێکی تر لە زانیارەکان ئەمەیە دوێنێ لە ناحیەی سیدەکان سەر بە قەزای سۆران تەرمی هاوڵاتیەکی نەناسراو دۆزراوەتەوەکە پێچێ ئەم هاوڵاتیە ماوەی چەند ڕۆژێک بێتن گیانی لەدەستدا بێتن یاخود کوژرا بێتەوە کوێستا هۆکاری گیانەدەزانەکەی دیار نیە بۆ پێم نێرمان خاڵس فکری کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی سوپاس بۆ زانیارەکانت